بینرانی خوشویستی برنامه روژف ام کاتتان باش خوشحالم که لا روژفه که دیکه لخزمت ایوی خوشویستم. روژی را بردو و تبیجی دولتی پزشکیان رای گیند که پارێزگاری نویان بو پارێزگای استانی سنایا اوی که لعدبیاتی رژیم باوه پارێزگای کردستان دیاری کردو که ام پارێزگار نویا کردو وەکو مەزهەبیش سەر بە ئاینزای سوننیە. ئایا ئەساسەن دیاریکردنی کەسێکی لەو چەشنە بۆ پۆستێکی دەوڵەتی و حکومەتی وەک پارێزگار دەتوانێ چارەسەری کێشە و گرفتەکانی گەلی کورد بێت لە ڕۆژهەڵاتی کوردستان؟ ئەمە دەتوانێ هەوڵێک بێت وەکو هەندێک لە خاوەنڕایان باسی لێواکەن بۆ چارەسەرکردنی ئەم گرفتانەیە نا. ئەما حەرەکەت وە جووڵەیەکی پۆپۆلیستیە کە دەوڵەتی پزیشکیان لە سەرەتای کاروباری خۆی جێبەجێ ئەکات. ئەمانە و زیاتریش بە میوانداریەتی بەڕێز کاک سۆهرابی کەریمی لێکۆڵەر و چاوەدێری سیاسی تاوتوێ ئەکرێ. کاک سۆهراب جانم، کاتت باش و سپاس بۆ قەبوڵی زەحمەت. سلام ڕێزم هەیە لە خزمەتەوە و هەروەها بینەرانی خۆشەویستی کورد کانال. زۆر سپاس بۆ دەرفەتانە خۆخان. هەر بژی وەک لە سەرەتا ئیشارەی پێکرا وتەبێژی دەوڵەت دوێنێ ڕایگەیاند کە پارێزگارێکی نوێیان بۆ پارێزگای سنە دیاری کردووە کە هەم کوردە و هەم سوننی. پێم خۆشە سەرەتا تەحلیل و شرۆڤەی گشتی جەنابت ببیسین. دیارە لە ئەو مەسەلەی کە وەکو مەسەلەی کورد لە ئێرانە و لە ڕۆژهەڵاتی ناوین دا لە ئارادایە ئەگەڕێتەوە بۆ زەوتکردنێک مافێکی ذاتی یا مافێکی بە کۆمەڵی ملەتێکە کە لە بەشێکی لە ڕۆژهەڵاتی کوردستاندایە، و ئەو مافەیە یعنی هەموو کێشەکان و ئەو ستەمانەی کە هەیە و کە کۆماری ئیسلامی خۆی بە ناوی مەحرومیەت و ئەوانە ناوی دەبا ئەدەمە تەوسعی یافتگی و ئەم جۆرە چتانە هەمووی ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ڕوانینی حکومەتی مەرکەزی لەگەڵ ئەو پێکاتە کە بە ناوی کوردە و بەشێک لە نەتەوەیکە کە لە ئەم خاکەتا هەیە هێشتا بەفەرمی نەناسراوە، و ئەو مافانەی کە مافێکی مرۆڤ و مافێکی ئینسانی و دموکراتیکە لێ سەر کراوە. هەموو مەسەلەکە ئەگەڕێتەوە بۆ ئەم مەسەلە، ئەوەی کە تۆبی ئەو لەجێ ئەو مافە بە ڕەسمیەت بناسی، کەسانێک دابنی و پێت وابێ کە ئەوە ئەوە وەکو کورد مەسەن کردومانە بۆ ستاندار یا تەنانەت پۆستێکمان پێداوە لە واقعا لەگەڵ ئەوەیە کە تۆ ئەو مافە بە ڕەسمیەت بناسرێ یەک ناگرێتەوە. ئێمە لە سەرەتای شۆڕشی گەلانی ئێرانەوە دەبینیم کە کاتێککە ڕژیمی خومینی هاتە سەرکار، هەر ئەو کاتە کە خەبات بەردەوام بۆ خەباتی لایەنە سیاسیەکانی کوردستان گەرم بوو، خەڵکی کوردستانی زۆر بوو ئێرانە لە بەرابەر ڕژیمە ڕاوەستا بوون، تۆی شتێک وەکو مەسئلەی پەرلەمان و نمایندەی مەجلس و ئەوانە هاتە ئاراوە کە ئێوەی کورد ئەتوانن لە تاریخ نوێنەرەکانتانەوە لە مەجلس کە نەهادێکی قانونگوزاریە ئەو مەسئلە مەترەح بکەن و دەوڵەتیش مەجبورە بچێتە دوایە. دەباشە ئەمە لە ڕاستایکە بە شێوەیەک قسەیەکی دروستە، بەڵام ئێمە دوایی کە ئابینی لە ئەمەڵدا شین شتێک نییە، نە تەنیا ئەوە نییە، ئەو سیستەمە تاریخیە تەبعیزەکە زۆرتر و چەند قاتریشە بێتەوە دژی مەسەلەی کورد، و ئەو نوێنەرانی پەرلەمانیش ناتوانن ئەو کارە بکەن. ئێستا نوێنەری پەرلەمان کە ئەتوانین لە شوێنێک وەکو نەهادێکی قانونگوزاری قانون دابنێ، ئەڵبەتە مەبەستم لە فەزای مەجلیسێکی فەرمی و ڕەسمیدایەک لە وڵاتانی دموکراتیک یانە و مەجلیسی لە ئێراندا هەیە، ئەو وەک نەتوانێ لە مەجلیسێک ئاوادا قانون دابنێت ئەو مافە دیاری بکا، بۆ پۆستەکانی کە ئینتیسابیە چۆن ئەتوانێ ئەو مافە و ئەو حەقانەی کە گەلی کورد لە بە شێوەیەکی تاریخی خەریکن خەباتێ بۆ ئەکەن دابین بکا، یعنی پۆستێکی ئینتیسابیە، و ئەو ئینسانانەی کە ئەچنە ئەوێ کاریان جێبەجێکردنی پرۆژەی کەسانێکی دیکەیەکی لە مەرکزەوە هەیە کە بڕوایان بە ئەو مافیژن نییە. جان لێرە مەسەڵەن ئەو کەسانێکی ئینتیساب کراون و خەریکن سیاسەتی کەسی تر دەبنەوە چۆن ئەتوانن وەک تەنیا لەبەر ئەوەی کە کوردن ئەتوانن بڕێ لە مافەکان خەڵکی کورد دیاری بکەن.
یعنی بە کورتی ئێوە پێتان وایە کە ئەوەی ئەنجامە درێ یا ڕابردوشە ئەنجام دراوە جۆرێک جووڵەی پۆپۆلیستیە بۆ لابردن یا سەرکردنی ئەسلی قەزیەکە. بە بێگومان، یعنی ئێمە ئەوە تەبعاتی ئەو شۆڕشەیە کە شۆڕشی ژینایەك لە ساڵی 1401 هاتاراوە. شۆڕشەکە بە حەدێ پانوبەرین و کاریگەریەکەی لەسەر کۆمەڵگا زۆر بووە. بە کۆماری ئیسلامیش چۆنکە ئەو زەرفیەتەی نییە هەموو ئەو داخوازی و مطالباتانەی و ئەو مافانەیەکی لە خەڵک زەوت کراوە بە شێوەیەکی قانونی و لە نەهادگەلێکی انتخابی و دموکراتیکەوە وەری بگریت و وەکو ئەوتپوت بیاتە دێت تەعویلی کۆمەڵگا دیسان، هاتووە بە شێوەیەکی یانی لە ئابێک لە ئەو وەڵامدانەوە، لە ئابێکی زۆر زۆریش چۆن بڵێن بۆ مسحکە، لەبەرەوەی کە مەسەلەن یەک نەفەر ئەگەر وەکو ئوستاندار بێت ببێ بە کوردی سونی مەسەن چ جیاوازی گێ چ کارێک ئەتوانێت بکا کاسن ئوستاندار لەو ذاتی خۆیدا چەنی دەسەڵاتی هەیە و چەنی ئەتوانی کاریگەری هەبێ تا بتوانێ مەسەدەن کاریگەری بی وە وەڵامێ ئەو شۆڕشە و ئەو خەڵکە بداتەوە کێ وایانێ وەک شۆڕشی ژینا دەڵێن وەکو سەرهەڵدانەوەی ئەو داخوازیەکە ئەوم لە تەهەیەتی. وەختێککە سەرهەڵاداتەوە دێ دەیهەوێ بە شێوەیەك ئەو هە هێوە بکاتەوە، نە ئەوەی کە مافەکان و ئەو داخوازیە کە خەڵک دەیهەوەی بەفەرمی و بەڕسمی بناسرێت. بەڵام هەندێک لە خەڵک پێیان وایە کە ئەمە جۆرێک کرانەوە و گوشایشەکە لە دەوڵەتی پزیشکیانە ئێمە شایەدی هێن و دڵخۆشن بەوەی کرد لە داهاتوویەکی نزیکە دوابەدوای ئەم گوشایش و بە قەولی خۆیان دەڵێن کرانەوانە شتی دیکەش دێتە گۆڕێەوە مژدەی گەیشتنی گەل بە کۆمەڵێک لە مافەکانی دێتە ئاراوە ڕایجە نابێت. بێگومان ئەوەی کە ئەوە شتێکی یانی ڕەنگە خوێندنەوەیەکی ناڕاست بێ، ئێمە بە دوو شێوە ئەتوانین ببینین کە ئایا ئەو نیشانەکانی ئەو کراوەیە هەیە یان نییە. ئەگەڕێتەوە بۆ دوو فاکتەری سەرەکی، یەکەم ئەو ئرادەیە کە پابەن بن بە ئەو ئەرشە دموکراتیکانەی کە هەیە لەناو کۆمەڵگا، چونکە تۆ کاتێککە حاکمیت خۆی مدیون یا ئێعتراف بەوە بکا کە حاکمیەت لە خەڵکە و ئەوە خەریکم نوێنەرایەتی ئەو حاکمیەتەی خەڵکە کا بە شێوەیەکی کاتی یا بە شێوەیەکی قانونی. دووەم مەسەلەی ئەو قانونەیە یا ئەو یاسا بنەڕەتیە، ئایا ئەو قانونە حەوڵ دران لە چوارچێوەی کارکردن لە چوارچێوەی ئەو قانونە کە ئێمە بە پێ ڕوانینی چ سیاسیەکان و چاو کەسانێکە حقوق و مافیان خوێندووەتەوە و متەخەسیسی ئەو بابەتەن ئەبینین کە لە چوارچێوە ئەو گۆڕانکاریکی ئەو تۆ ناکرێ. ئایا نیشانەکانەوە بوو ئەگەر ئێرادەکە ئەوە باەکە و قانونە دەگۆڕدرێ مەسەن بە شێوەیەک بیان هەوێ ئەو قانونە بگۆڕن و ئەوانە ئەوە نییە. ئەمە تەنیا ئەتوانم کاک شماڵ ئەوەت پێ بڵێم تەنیا ئەتوانم ئەوەتان پێ بڵێم کە لە ئاستی حاکمیەتدا لە دوای شۆڕشی ژینادا گۆڕانکاریک لە بەدەنی حاکمیەت هاتووەتە ئاراوە بە تایبەتی لەلایەن ئیسلاح تەلەبانەوە و لە مذاکرەیکە مذاکراتێک و دانوستانێک کە لەگەڵ ئەوان و لەگەڵ خامنەیی کراوە یەک مەسەلاتوێتە ئاراوە. ئێوە بێن وەکو ئوسودگراکان بێن ئەختدار و تەمکین کەن بە ئەو قودرەتە مطلەقێک ولایەت فەقیهەیەتی، یعنی تەنیا گۆڕانکاری کە کراوە ئەوەیە کە جی ئوسودگراکان و ئیسلاح تەلەبان ئەوەز بووە بە ئەو جیاوازیەوە کە جاران ئیسلاح تەلەبان کە دژی ئەو ئەقتدارە بوون ئێستا تەمکین بەو ئەقتدارەیان کردووە. ئەگەر ئێوە لە ناو قسەکانی مەسەدەن کەسێک وەکو پزیشکیان یا ئەو کەسانێکی لە دەوروبەری ئەوادان هەموو شاکڵی قسەکەیان ئەگەڕێتەوە بۆ ئەوەی کە ئێمە اشتبامان کرد لەگەڵ حاکمیەت دەرکەوتین دیێرەجە خۆ دیارە حاکمیت مەبەست یا حاکمیت مەبەست خودی شخصی ئەلی خامنەیی و ئەو کەسانێکی لە دەوری ئەودان کە بە خۆیان بەڕاستی قدرەت ناوی دەبن. یعنی لە ئەوەی کە جاران ئیسلاح تەلەبان حەوڵیان ئەوە بوو کە دەسەڵاتی خامنەیی و بەخۆڵ خۆیان حاکمیە سنووردار بکەنەوە بیگوێزنەوە بوو نەهادەکانی وەکو مەجلیس و مەسەلەن ڕیاسەت جمهوری و شەوراکان، ئێستا ئەمان هاتوون دەڵێن ئێمە تەمکین ئەکەین بە ئەو دەسەڵاتە، یعنی ئەدی ئەو ئستراتیژیە ئەسەڵیەیان کە لە سەرەتاوە گوتاری ئیسلاح تەلەبی ئەوەی دەویست و شعاریان دەدا
اویان گوری و بتمکین کردن یعنی لسنوردار کردنی ده صلاتی مطلقه ولایت فقی گرانه تو بو تمکین کردن بد صلات ولایتی ده صلاتی مطلقه ولایت فقی کاتل تایری باسه کمان اتوانین او نتیجه جیریه من هبه او اکام جیریه من هبه که اساسا خودی سیستما که اجازه بابلین گیشتنی گلانی او زغرافیه به مافکایی نده جایی تر لونیوانا هر کسی کش که دیاری اکره موظفه و مکلفه بوی که کاری کل ناون بوی دیاری اکره جب جیب که درست؟ بیگمان وایا اگر سیاستی بگشتی سیاستی کمال اسلامی اگر بدو بالکه و اما مقایسه کنده گل یکا لگل پرسی کرده جیواز یکی تنیا لیک چد دایا اگر اما بین سودگرا اصلاح طلبه که یعنی اگر بین برد بین و من جمعه زور وکو تنیا بو ناسین و انالیز کردن دوخه که یا تنیا زور جیوازی یعنی اوانا یکی کیان مبستکین یعنی ترویجی جوریک لا تعصبیک بنسبت مذهبی شیعه دایا او شیعی که خوان نوی رژیمه یعنی خوان نوی ولایت فقیوانی یعنی نو شیعه وکو عینی که اسایی که جگر ریزا یکی که برجسته کردنی او راعدانی او یا بلان اصلاح طلبان اما دزانی بتایبتی لدوای سال 88 ورده ورده دوسی دیگر دیسی یعنی حال ده یکی گنگریش یعنی پیار کرد به ناسیونالیزمی که توخ پاوانخوازی که فرسگره ناوندگره بله و هر وحا دور کوت نو لو دورشم دموکراسی و آزادیانه و جامعه مدنی و اوانه و گرانه بود شوک لراستگرایی که ناسیونالیستی به شوازی که پاورخوازی که ایما تجربه من هیا که یکی لحو کارکانی او ستمیجه یکی در کرده ده چه براستی پاورخوازی او ناسیونالیست تم نظره یا استا که حتوت ام آرائه امرو که ام کسانتون و چون مبحثه که این ایدی مبحث دموکراسی و جامعه مدنی و بوشایی و کرانوی فضای سیاسی و اوانانیه هاتون ام جاره اوان در رگه شیعه گریه اوان در رگه فارس گریه و دیانهوی هر او زخته دیسان دسر مسئله کرد به شیوه که دی که بخوی نوه که اما ازمون من بو روانین او ایدولوژیه لیه تاریخی ارا نازن که به نسبت کرد چون معامله دکه اوان ایدی مسئله سنیان بو گرینگ نیا اگر چی فضا او سولگراکان مسئله سنیان بو مهم بو اما مسئله کیان بو مهمه هوی که کی تمکین به ایدولوژی ناسیونالیستی ایرانی او مسئله بکا یعنی دست کشان لی مافی بکومل یا او مافی حقوقی جمعی کرده با کسی که کرد بید و سنی بید بلان باوری با او نبی که کرد مافی حقی جمعی و حقی اتونومی بود اوی که مافی دیاری کردنی چاره نوسی خوی وکو گل هیا اوانیان قبولا اما ازانین لناو بنسبت اصولگراکان مثلا ابینین که اصولگراکان یعنی گوتی ما تبعیز مانی تنیا تبعیز مذهبی هیا اوجه ما اکثریتی لگه یعنی لچوارتی لروانین دانی اصولگراوه دانه آذری کرد عرب یا هر کسی که دی که شیعه بایا و تمکینی به شیعه گری بکرد بایا او بویان جیوازی نبو و اویان قبول بو استا امن هاتون یعنی همشه چون بگیم ورژین جدیدی اصلاح طلبان هاتون مسئله اوی که کسی که باوری با او مسئله حقی جمعی و حقی دیاری کردن چاره نوس وکو نتوال چوارچه ویسی ایرانا بیانا او بی او نبی اوان یان قبولا یعنی تنیا شتکا صورت مسئله که لوی اوا گوراوا بلام نتیجه گیریه که ابیتا او دیسان او مافانه که لکرد زود کراوا ولی او ملت بندستان دیسان زود کراوا جیوازی که او تویتیا ناکره تنیا کسانی که دینن که باوریان با او مسئله نبید زور باشه علی راپیم خوش حالوسته یکی زورتر بکنین به نسبت موضوع شیعه و سنیه که اوی که لفرمایشکان تا نیشارت هم بکر لروجی را بردوه که ام حوالا لزمانی و تبیجی دولت و اعلام کرا را گیند را میدیاکانی سر به حکومت بپان و آخری که تبلیغات و زوری که پروپاگنده و رکلامن که بله ام شخص سنی مذهبه و بردوام باس یکن و برجسته یکن
پێتان وایە ئەمە زۆرێک پاشەکشێکردنە لە بەرامبەر ویست و داواکاری سنی مەسەبەکانی ئێران چووکە لە بیرمان نەچێتەوە لە یەک دو ساڵی ڕابردووە بە تایبەتی سنی مەسەبەکان لە جەریانی ئاعتراضات و ناڕەزایەتیەکانی ناسراو بە بزووتنەوەی ژینا بە تایبەتی لە ناوچەکانی وەکو بەلوچستان زۆر داواکاریەکانیان بەرجەستە ببووە. ئایا ئەمە زۆرێک پاشەکشێکردنە یا زۆرێک هەوڵدانە بۆ دامرکاندنەوەی ئەو ئیحساسەی ئەهلی تەسەنن یا نا بە دیوێکی دیکە ئەتوانین بڵێین ئەمە خۆی پیلانێک لە واقعا بۆ سازکردنی کەلێن و دووبەرەکی یەک لە نێوان بۆ نمونە کوردانی سونی و کوردانی شیعە مەسەب. یەکمان بە شتێکی زۆر جدی ئاماژەتەوە کرد. دیارە ئەوەی کە لە کوردستان و تەحوڵاتێکی لە کوردستان ڕوو ئەدات کە لە ئەم چەند ڕۆژ هەفتەی ڕابردوویژا کە بۆ ساڵەوگەری شۆڕشی ژینا دیسان خەڵکەکە بە شێوەیەکی مەدەنی و بە شێوەیەکی پان و بەرین توانیان دوکان و بازارەکان تەعتیل بکەن بە شێوەی ئەعتراز بە ساڵەوگەڕی ئەو شۆڕشە و ئەو جنایەتەیە کە کۆمار ئیسلامی دەرحەقی ژینا ئەمینی کردی. ئەمە کەمکەم پەرەی دەستند کە چونکە ئەو گوتارێکی لە پشتەوە مەسائلەوەیە و لە پشت مەسەلەی کوردەوەی قەتعەن گوتارێکی مەسەبی نییە و بۆ هەر لە بزوتنەوەی کوردی هەر لە سەرەتاوە تا ئێستا بووێ مەسەلەی شیعە ئەو سونی و ئاینە بنەستەکان و یا هەتا کوردێکی بێدین بێ یا بێ ئایندار بێ یا بە هەر ئاینێک ئێتقادی بێ ئەوە مەسەلێکی گرنگ نیە وەکو مەسەلێکی شەخصی و مەسەلێکی شەخصی دەیزانی بۆیە ئەمە زۆرتر گرنگی پێ نادرێ و ئەم مەوجەوە ئەم تەوژمە کە هاتووە گوێزراوەتەوە بۆ ناوچەکانی دیکەی کوردستان وەکو ئیلام و کرماشان و شاباد و ئابدانان و بەدرە و ئەمانە هەرسین و ئەمانە کاتێک کاتێک بە بەرجەستەکردنەوەی ئەوەی کە دێن کە جیاوازی بخەنە نێوان کورد وەکو کوردیشی ئەو کوردی سونی کە بتوانن دیسان و سیاسەتانی خۆیانە جێبەجێکەن و مانعێک دروستکەن لە ئەوەی کە ئەو بزوتنەوە کوردیە چی مناتخەکەی دیکە نەگێتەوە ولی بەڵخ بەخۆشیەوە ئێمە هەرو جۆرێککە خۆیانش ئاعتراض ئەکەن هێشتا نیان و ناتواننیش کە مەسەڵەن لە بەرابەر ئەو مەسئلە ئەو گوتارە بەهێزەی کە کورد هەیەتی بتوانن خۆیان ڕابگرن. ئەمە نە تەنیا کۆماری ئیسلامی بە 45 ساڵەوە ڕژیمی ڕابردوویش قەت نەیتوانی ئەو گوتارە لەسەر خەڵکی کوردستان بسڕێتەوە یا مەسەن دووبەرەکیکی ئاوتۆ بخاتە سەر ئەو مەسائلە. ئەوەی کە ئێمە ئەو تەحوڵاتە ئەبینین یانی وەکو فەکتێک بۆ مەسئلە بێنمەوە ئەوەیە کە بەخۆشیەوە ڕوانینی سکۆلاریزم لە کوردستانە و ئەوەی کە کۆمەلگای کوردستان بە تایبەتی و ئێران بەگشتی جۆرێک ڕۆنەسانسێکی مەسەبی لە ناو کوردستان و ناو ئێرانە کراوە و زۆریش بەرچاوە و ئەمڕۆ ئەو گرنگیدانە و کە جاران مەسەب وەکو بەشێک لە شوێناس یا هویەتی ئینسانەکان پێناسە دەکرات کەمکەم کەم ڕەنگ بووەتەوە وەکو مەسەلێکی شەخسی لێ هاتووە و ئەو کەسانەیژە کە احتمالەن لە سرشتی خۆیاندا ڕەنگە ئینسانێکی مەسەبینەوە ڕاحەتتوان ڕای خۆیان دەرربڕن وەکو جاران نەماوەکە لەوە بترسن ناویان بنە نازانم بێدین و مرحد و ئەمانە. ئێستا ئێمە دەبینین ئینسانەکان کەسێکە مەسەبی بێ باوەڕێ بە ئاین بێ یا کەسێک ئاسان بێدین بێ مەسەبیش نەبێ ڕاحەت لە کناریە کۆتوانن بژین و ئەمە ئەزمونێکی گەورەیە لە کوردستانە کە تا ئێستا هاتووەتە پێشەوە. ئەمان دەیان هەوێت کە چۆن ئەم قۆناخە کورتوانیە دەرباسێ بکە بە بەرجەستەکردنیە مەساعدەوە دیسان بیان هەوەی باس تەولید بکرێتەوە لە ناو کۆمەلگا و من پێم وابێ ئەوە هیچ کێشێک ساز ناکات. بەڵام لە نهایەت ئاخرا ئەتوانم بڵێم ئەمانە هەرچەند تاثیری هەیە بەڵام ئەوەی کە بەگشتی ڕژیم دەی هەوەی پی پیەکی ئەوەیە ئەو پتانسیە لە بەهێزەیە کە کوردستان هەیەتی بیان هەوێ مەسەن لە جێ ئەوەی کە بە فەرمی ناسینی مافەڕەواکانی میلەتی کورد وەکو زەوت کراوە لیان مدێن مەسەدەن کەسانێکی ڕەنگە زۆر دەسەڵاتیانیش نەبێ ڕەنگ وەکو کەسایەتی خۆیان سانێکی خراپ نەبن بەڵام وەکو ئەوەی کە ئایا بتوانن لە ئاستی سیاسی و کۆمەڵایەتیدا هەڵگری ئەو داخوازیانەیە کە خەڵکی کوردستان هەیەتی هەیبێ من پێم وانییە لەبەر ئەوەی کە نا ساختاری کۆماری ئیسلامی تا ئێستا ئەو نیشانی لە نیشاندا کە بی هەوێ ئەو مەسەلە قبوڵ بکا و نە قانون و پێکاتەی حقوقی کۆماری ئیسلامی
لنا او مسالية رشاو كردو وحولي كجبو قوريني او قانونة تا يستيما بچاو نماندية نتانيا نماندية بلكو او كساني كي يستاتو نسي سركار وكو رفرم قاز وورجيني الجديدية رفرم قوازي لا ايران دا زورتر تمكين بو قانونة دكن جاران او انا قديم يكان دقل سردم اصلاحات ودوري خاتمي وانا حولي لك ادراك او قانون اقو قانونة دبي قران كاري بسرابي ام وجن خو ناله قانونه کې د به ګور ریزورت تمکینی پیکا او پی واي وشتي کې باشا و اصلا پیویست نه کا بي ګورن و خو شي چنجاري اعتراف یان کړو کې مده صلاتي بي اوتومان یعنی سره کوماري او پایګای کې جارن بول نو سختاري کومال اسلامي يرانه ادي او پیګې نه ما وک جارن بتواني وک محيطي کې اجرایی إجازة نداك مثلاً ولاية الفقية نهاد أمنيتي كان لبش إداري كان دخالت كان يستوى النماوة أويكات وتعالاوة همو وزير كان وهمو أو قران كار يعني تنانت لشونك وكو استانداري لك لشونك وكو استاني سندا قران كاري بكري حتماً بأقاهدان وبمشولته يا بتأتوانين بغين بالدستوري خدي الرأسي قدرته أو كارا ذكري وشون أو دبيني يعني نتنيا أو قانون كدبي دا صلاتي ولا اتفقي وكون هذه ديكتاتور كم كاتا ونيا أما الزور تر دا صلاتك تبويس كردوته يعني أو دا صلاتيش كجالس نهاد إجرائية كان وكو رئاسة الجمهوري وكو وزارة كشور أوانا بوي أواني جي لسه الكرا وتوا يعني أتوانين ضغينكا رئاسة جمهوري لا أو شئنا خوي كجاران بوي وكو بشك وكو شون بلهم نهادي دومي قدرة لإيران أناسرا أمرو بوتا بشك تشكولا يعني بوتا بشي إجرائي بيتي الرهبري لا لو يعني لو موقعيتي خوي هاتو تقوارا وبوتا منشي يا يعني بشي إجرائي دفتري بيت الرهبري إلى إيران دا. أما بويا بأم شيوك تحليل أكلي بأو شيوك إما أي بيني أو قران كاري كي يستاوكو استانداري السني ونازانم كردو أمانهات وتعالاوة من بيموانية بتواني كاريبكا يك نخطي آخريش بيتان بلين چون ساختارة كهر ساختاري كي قديميو بحر حال روانين يعني با چون او انقلابی لخمینی کردی و آن به محوریت شیعه گریابو و او پیکاته هیشتاه هیا بگره اگر مثلا کردی که شیعه بایا رنگ زورتر بیتوانی هیا وکو شخص نفوذی بایا و قسکانی قبول کرده هیا تا اوی که مثلا شخصی که سنی برنیره چون اما زنی زور به هر زور ساختار بروکراتی که کمالی اسلامی دستچین کراون و گزینش کراون به مثلا زورتر عینی که عيني كي شيعية أجر شيعي أو شيعان النين كفرق نان وكو خلكي كردستان نين في خلكي كردستان ما زاني كش شيعي كش سني أو فرق نان همو بيكو جاني كي عسائي عن بولة طول تاريخه وشتي كي زور سيرو سمريج نبو وكسيش كسي خو خوي لو كسا قتر برتر نازاني دو كو كسا قتر يجد خوي خو برتر نازاني أما سرشتي جيان لكردستان أبو بلام أو تاقمي كبقوزينش يعني وانا أورا يعني توزك كي بشوي كي ايديولوجيكي دچوارچي وشي يا وهاي وحابو يعني تعريف كراوه كسوني خرابه او مسائل اختلافات مذهب يزور للذهني او عند برجسته دايا وشون برجسته دايا من بيم وابي استاندار سوني نتن يعني نتواني حنگاوي كي قولت الحال بقري رنگا او كاركتريجي نبيكا جاران هيبو رنگا اگر كرد نبي يا كردي كي مثلا شيعه بيت أميجا يكي تو معنى عانيه أم يعني أمانه هموي أو من ديوية كبريك لو كساني كبقش بيني وتماشي أو مسألة وكان هو ناتوان أو ديوة تاريكي ببينن إما حول من داوك أو ديوة تاريكي بخريطة برشاو زور زور برئيس سوراب كريمي شروفكاري سياسي سباس لويك لقل مانبوي زور سباس بو إيوهيش كأو درفتال أنا خلقان هوا دارم كاتو ساتي كي خوشتان هلا هر بجین بینرانی خوشویست روژوی امزار من پیشکش کردن با بشداری و میواندارتی برز سهراب کریمی شروفکاری سیاسی که لرگی سکایپ و لگل من بو تا پیگشنوی که دیکه و روژوی که تر مالی ایو کردستان آودن
ئەوە